سەبارەت بە گیانەدەستدانی ئەو کرێکارە کە لە کۆمپانیای ئۆرانۆس کارەکە ناوی گیلان خەڵەفە ماوەی دەڕۆژە لە کۆمپانیای ناوبراو کارەکە ئێمە وەکو لەقی سندیکای کرێکارانی گەرمیان لوژنێکمان پێکێنا بە دواداچوون کرێکار سەبارەت بە کرێکارە خەڵکی پارێزگای دیالەیە ئاوارەی خانەقینە لە کاتژمێر دەی پێشنیوەڕۆ لە ڕۆژی چواری نوۆی 2015 گیانی لەدەستداوە سەبارەت بە هۆکاری گیانەدەستدانەکەی ناوبراو لە کاتی چاکردنی موبەڕیدەیەک بووە لە کابینەی ژمارەدا ئەو کە کارەباکە لێدا بۆتە هۆی گیانەدەستدانی لەسەر کۆمپانیای ئۆرانۆسە لەسەر بەڵێ